ئێستا قوڕی کوێ بکەم بە سەری خۆما بەس پێم بڵێ ئەو هەموو قەرزە چی هێناوتەتە سەر خۆ ها چی کڕێوە شتت کڕێوە بۆ ماڵەکە ئەساسێک کڕیوە ئاڵتونت بۆ من کڕیوە ئێ خۆ ئەگەر معاشەکە نەبێ هەر لە برسا مردی. بەخوا ناشرینی کە دەمەکەیتەوە زۆر ناشرینی کە دەمەکەیتەوە باوکە ڕۆڵای بەس من ئیدارەیەکەم لەگەڵ تۆ ئای بۆ خواردنەکەی حازر بووی کە قەرزەکانم ئەکرد بۆ خواردنەکەی حازر بووی بەڵام ئێستا بووی بە مەحامی قەزارەکان و ئەڵێی بۆچی نایتەوە ئەوەنە سەر مەکەنە سەرم. شەماڵ شەماڵ بەسە حەیامان چوو لە گەڕەکەکەیا ئەرێ و تۆ بۆ وا ئەکەی باشە قەرز یانەوەی ئەوێتەوە بەقوربان ئێ ئەم عالەمە خۆ پارەی نەدۆزیوەتەوە بیا بە تۆ ئەی باشە کە تۆ قەرزەکەی بۆ ئیش کوا ئیش ها ئەی کوا مایەکەی پێم بڵێ دەدەی کە پارە وەرەگری زۆر دڵە خۆشە تەبعەن ئەو پارەیە بێ سەیر و سەفا داوەتی پیەکەی بۆ ڕەفیقەکانی خواردن و خواردنەوە بەڵێ کەشخەیەتی پیەکەی وازانن تاجرە. ئێستا تۆ چیتە بۆ شێت بووی بۆ چاوت وەکو هێلکەی قاز دەرپەڕانوە ئەمەنە سەر مەکەنە سەرم فیشەکێک ئەنێم بە تەپڵی سەری خۆمەوە وەڵا بابە تەواومان کرد جا خۆ قەرزارەکان لە ژنەکەی خۆم باشتر و ئەهوەنترن تۆ ئەقڵ چیە بەسەرەوانێ دوای ئەوە قەرزارم من بۆ خۆم قەرزارم خۆ قەرزار قەرزاری نەکوشتووە مشکیلەی خۆم خۆم حەلی ئەکەم بابە گیان کەی ئەوە مشکیلەی تۆیە تۆ زۆر سەیریت هەر من قەرزارم ئەو یۆنانە عەزیمە تۆ سەیری کە ها بە گەورەیی خۆیەوانێ بە ملیارەها دۆلار قەرزارە کەس ناوی نابا ئیلا شەماڵی نەگبەت نەبێت ئەی لە تو وایە کە مۆبایلەکانت کوژانەوە تر ماڵەکە نادۆزنەوە ها پێم بڵێ ئەو پارانە بە چی ئەیتەوانێ پێم بڵێ دەی ها بە چی ئەیەیتەوانێ کاتێک کە پارە و پێ بێ قەشخەی لێی پۆز لێی بەڵام کە پارەش پێ نابێ ئەڵێ تیریکی ناشرینی ڕەزا قورس پێم بڵێ کوا کوا برادەرەکان ها کە گەعدەو بۆ دروستە کردن شەوان کوان با بێن یارمەتی و بن بەس پێم بڵێ خوایە شەماڵ شەماڵ دە پێم بڵێ بەچی ئەو پارانە ئەیتەوە تاجری مەعمەلێ هەیە ها بەچی تۆ پێم بڵێ. ئەزانی چۆنە ها ڕجاو لێ ئەکەم من شەماڵ ڕجات لێ ئەکا با شتەکە لێرا کۆتایی پێ بێ با شتەکە تەشەنە نەسەنێ ئەگینا شتی تری لێ بێتەوە. سەیری من مەکە بڕۆ دەرگاکە بکەرەوە. دەی بڕۆ. دە بڕۆ بیکەرەوانێ دەرگایە عەیبە نەبا دراوسێکان من ناچم من ناچم. ئاخر عەیبە دوایی حەیامان ئەچێ کێ ئەڵێ ئافرەتێ دەرناچێ ئەگەر من بچم بۆ من جوان نییە دە بڕۆ. ئینجا بە ئافرەت دەرچم من سیقەم پێتە ناچم خۆ بچۆ. ئێستا بابە گیان چی تیایە دە بڕۆ دەرگاکە کەرەوە کێ ئەڵێ ماڵی خوشکت نییە. نا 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 ماڵی خوشکم پێری لێرە بوون ئەوان نین دەی بڕۆ بیکەرەوە. ئێستا چی تیایە خۆ دەرگاکەمان کارەبای سرپێزی لەسەر نییە خۆ بەر ماڵەکەمان لوقمی تیا زەرع نەکراوە. ئەگەر منیشیان ویست خۆ دەمە چی لێکەمە بڵێ بەڕێز کاک شەماڵ لە ماڵەوە نییە. درۆ نییە درۆ بۆ باوکیشم ناکەم تەواو ئیتر ئەمەنەم درۆ بۆ کردی دڵم تەقی. ئێستا شانسی منە درۆ ناکەی؟ بەڵێ نایکەم و تەواو. ئۆه وەرە وەرە هاوسەری ژیانێ نەتوانێ درۆیەکەی بۆ بکات تۆ سەیری ئەم مەرگەساتە کە. دەی دەی بڕۆ دەی بڕۆ تەلەفونەکە هەڵگرە دەی بڕۆ بزانە ڕەقەمەکەی کێ و بۆ ناوێری جوابی ئەوەش بێتەوە دەی بڕۆ دە تۆ چۆ بزانە چیە دەبڕۆ بە قوربانم من بچم خۆ ینی تەلەفونە بڕۆ بڕۆ جوابی تەلەفونەکە بەرەوە. خۆزگە بە خۆزگەیەتی ئەو خوایە جەڕەسی دەرگا و تەلەفون و ئەم شتانەش نەمایە بەس تەقول باب هەبوایە یعنی ناچیت وتێتی تەلەفۆنە هەموو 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 تەلەفۆن هەموو هەموو تەلەفۆنەکان بۆ دێت خۆزگە تۆی جەڕەسی مۆبایل و دەرگا هەموو شتێک لەمایە ئەی کە نەگبەت بووی ڕوژمە بۆ هێنن ئەنواع جەڕەس جواب بەرە دەی بۆ جواب نایتەوە؟ ڕەقەمەکە ناناسم. یەخەی چیە کە نایناسێ جوای بەرە بزانین کێیە. کورە ئاخر چی ئەڵێ یەکێک نییە لەو برادەرانەی کە من بەینم خۆشە لەگەڵیانە و بە ڕەقەمی یەکێکی کە تەلەفۆن ناکا. نا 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 ئەو کەسانەیە کە تۆ قەرزت لێ کردوون ئەوانەن. بەڵێ بەڵێ جواب بەرە دەی جواب بەرەوە. تۆ بچۆ ئەو دەرگایە بکەرەوە منیش جوابی ئەمە یەمەوە. داخی ئەم دەرگایەش ئاخ خوا منی کوشتایە لە دەست تۆ. خوا نەکا خوا نەکا ئیشەڵا خوا نەکا. پارەی تازیەشتمان کوا؟ پیغەمبەر لەوە سیلاوی تر و زەقەزاتر بێ بۆ خاتری پیغەمبەر خوا ئینتیقامی منە لێ بزانێ ئەوە جەڵەسەکەش تەواو بوو دەویستم هەڵیگرم بەڵێ نەوەڵا. چۆبین گیان چایەکی بەقوربان. ئەوە دایکم ئەم تشاتەی بۆ ناتوی سەلامیشی باشە زۆر سوپاس سەلام لە دایکیش بکە بێخوا حافیزە بێخوا حافیزە بێخوا حافیزە. چیەوە ترشێتە؟ ئەم جارەش لێی دەرچوویت. بەخوا قسەکانێ ناخۆشە. ئەوە تەلەفونەکێ بوو جوابت دایەوە؟ کابرایەک بوو نازانم کەرا لە خۆیەوانەیە دایرەی کارەبایە ئەوە خێر بوو ئەم شەو کارەبا نەبڕا وتم تۆ عەیب ناکەی داناوەشێی وەڵا. دەی جواب بەرەوە. ئێ دەی دەی جواب بەرە شێڵە بۆ تۆ. ئێ بۆ هەر من بچم دەرگا بکەم و جوابی تەلەفون بەمەوە دە جواب بەرەوە تەواو. ئەرێ تۆ بۆ مەلا عینادیت جوابی تەلەفونێک نایتەوە؟ تەوالێت. ئەخ وا مەسڵەکە بەشە. ئەلۆ ئەلۆ وەرە وەرە ئەم جارەش تەبریە بووی دایخستەوە. کێ بوو؟ وەڵا نازانم دایخستەوە. چۆن لە خۆیەوە داخرایەوە؟ ئەو دایخستەوە یا تۆ داوخستەوە؟ ئەو دایخستەوە. چۆن شتی وابێ؟ چییە؟ بۆ سەیرمەکەیت و پرسیارەکەی؟ بە گومانی ها؟ نا بەس مەعقول نییە تەلەفۆن بۆ بێت و داخرێتەوانێ و یان نازانم. نا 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 ئەو قسانە نەکەی. ئێستا ڕەقەمەکە لەسەر تەلەفونەکەی تەلەفونی بۆ کەم بزانم کێ بووە خۆ دۆستەکەم نەبوو ها وەرە خۆ کفرم ناکردە بابە مەیکە وەر ڕاوەسە. نا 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 ئەیکە. ئاخر مەیکە عەیبە. ئەوە تا ڕەقەمەکەی لەسەر. جەڕەسە. ئەلو بەڕێزم چۆنی باشی ئێستا بوو جەنابتان تەلەفونتان کرد و داتان خستەوە کێ؟ من عومەرم ڕەفیقی شەماڵ. عومەر؟ ئەها کاک عومەر چۆنی ئەحواڵێ باشی؟ خۆشبی زۆر سوپاس دەکەم ئێوە چۆنن؟ خۆشبی یاخوا. وەڵا ئیشێکم بە کاک شەماڵ هەبوو ئەگەر لە ماڵەوە بێ. ئەرێ وەڵا لە ماڵەوەیە. ئا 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 ئەوە ئیستا بۆ بانگەکەم بەسەر چاو زۆر داوای لێبوردن نەکەم باش باشە باشە باش دەقەیەک بۆ سەلای منەوە خواحافیز شەماڵ شەماڵ دەورە دەورە چه خۆ ناو بینی بۆ لە خۆ دەکەی چییە؟ کاک عومەرە. شەماڵ باشی؟ بەڵێ. شەماڵ عومەرم. باشی کاک عومەر؟ کوڕی باشیە یا تەلەفونەکەو داخستوە یا جوابی تەلەفون نایەتەوە ئەمە بە ڕەقەمێکی تر کردوومە ئا ئەنجایینە وەڵا ڕەقەمی ماڵەوەتان کاک گۆران یایمێ. کام گۆران؟ تۆ کام عومەرەیت بەخوا نایەتە خەیاڵم. شەماڵ لەو ماوەیە 5000 دۆلاری لێ وەرگرتم بۆ ماوەی مانگێک ئا ئەها ئەوە هەفتەیەکی بەسەرا ڕۆشتووە وەڵی شەماڵ گیان پێی زەرورم و زۆریشم ئیش پێیەتی ئەگەر بۆ بێ نامایەوە زۆر مەمنونە بووم. کا عومەر کا عومەر وەڵاهی بەقوربان نازانم نازانم بۆچی پارەم لە ئێوە وەرگرتووە. من کام عومەرم بۆچ لە چەند عومەر پارە وەرگرتووە جەناب؟ بە چاوی ئەو لای هەردووکمان نایەتە خەیاڵ. شەماڵ ئەوە چیە بۆ خۆ هەڵە ئەکەی ڕۆڵە عەیبە من و تۆ چەند ساڵە هاوڕێی یەکترین بۆ خۆتم لێ جێ دەکەی؟ من عومەر نازانم نا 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 ئێ دوای ئەوە من ش... ئێ باشە قەی ناکەم من شێت بووم بێم 5هزار دۆلار لە ئێوە بسەنم شەماڵ من عومەری جگەرەم بیری نایە لەگەڵ کاک گۆران هاتن بۆ دوکان وتی وتی 5000 دۆلارم بەرێ ئەها دووی مانگ بوو وتە سەری مانگە دەمەوە. تۆ کام عومەرەیت بەخوا نایەتە خەیاڵم. شەماڵ تۆ قسانە چی ئەیکەی عەیبە ئەی تۆ ناتی وتی 5000 دۆلارم بەرێ ئێستا چۆن من ناناسیتەوە عەلا کولین شەماڵ ئەم شتانە بە تەلەفون ناکرێت سەرێکم لێ بە بۆ دوکان. من چ ئیشێکم بە تۆ هەیە تا من بێم بۆ دوکانی تۆ بەقوربانێ بم یەعنی ئێوە چیتان لەگەڵ منا هەیە؟ تۆ وەرە دوای من و تۆ دوو قسە ئەکەین باشە دەی خواحافیزی بێت. دەی خواحافیز. ئاخ کوڕی دنیا بەسەر باوکم 5000 دۆلارش لەم کاک عومەرە وەرگرتووە. کورە مامە خەڵک فێری ساختەچێتی بووە لە خۆ تەلەفۆن بۆ مە هەڵانەکەن ئەڵێن پارەمان تۆ کێی؟ مرگەلاوێژم ساختەچێتیش لەگەڵ من ناکەیت؟ درۆ ئەکات. ئا. بابە هەر لە خۆیەوانەیە نەک بە عالەمە فێر بووە لە خۆیەوانە فێری ساختەچیە وەڵای ئەوان ساختەچێتی گەڕ بە خەڵکەکە. بەڵێ ئەم عالەمە درۆکا بەس تۆ ڕاستەکەیت ها کورە عەیبە عەیب ئەم هەموو پارەی چیە لەم عالەمێ وەرەگری بە چیە یەیتەوە دە پێم بڵێ. ئەیرێتەوە. ئا ئەیرێتەوە نا بەچی بەچی بە مەعمەلەکە و ها بەچی ئەیتەوە. خۆزگە قەرزار نەبووم. ئاخوا چی چییە چییە لە منیش هەیە دەی دەی گاڵتە بە منیش بکە ساتە شێتی لە بەرامبەر بە منەکەی ها چی ئەوکەی دەی. ئەزانی ئەڵێ چی ئەڵێ عومەر ناو هەر ناناسم ئەڵێ تۆ کێی ئەڵێ 5000 دۆلاری چی. ئەی لەو خوێڕیە بەڕاست وایە وت؟ ئەرە وەڵا. باش کاک عومەر گیان تۆ بڵێی ئەم هەتیوە بۆ وا؟ وەڵاهی منیش نازانم ڕەنگە یاری بە عەقڵی هەردووکمان بکا یا ئەوەتا لە ترسی ژنەکەیەتی ڕەنگە ئەو کاتەی کە ئێمە تەلەفونەکەمان کرد ژنەکەی لە تەنیشیەوە بێ نەوێرێ قسە بکا نازانم من وای بۆ ئەچم. کاوە گیان تۆ لەسەر سیقەی من ئەو 50 وەرەقەیەت یاوە بەو هەتیوە تۆش وازی لێ بێنی من وازی لێ نایەنم باشترین شت ئەوەیە ئێمە ئێستا بچین بۆ ماڵەوە. یانی وای لێ بکەین؟ وەڵای بە ڕەئی من با بچین لە ماڵەوە هەموو شتێکی لەگەڵا ببڕێینەوە چونکە ئەمە لە ماڵەوە نەبێ ئەمە تیوە ناگیرێ. دەی زۆر چاکە وەڵا منیش هاوڕام لەگەڵتا وا نەبێ بە کەڵک نایە ڕاست دەکەی. چی کاکە؟ بەڵێ ئەچم. ئەزانی چۆنە کاک گۆران من بۆ لەم کابرایە پەستم بەڕاستی زۆر ناشرینە مەسە تەلەفونی بۆ بکەی یا جواب نایەتەوە یا دە دە ژنەکەی عەیبە دووەمین ئەوەی ئێمە وا تەقریبەن هەفتەیە بەسەر ئەو هینەیە بەسەر مەوعیدەکەیا بێ یانی مەعقول نییە. وەڵای ڕاست دەکەی کاک عومەر گیان بەڕاستی من زۆر خەجاڵەتم ئەم پیاوەم بە تۆ ناساند بەڵام ئەمە قەی ناکا با ئێستا بێ ئەوە لە ماڵەکەی دانیشن و لێرە هەموو شتێکی لەگەڵا بڕێنمەوە. تۆ مانە چی بۆ کردتە ژوورەوە؟ بۆ؟ ئێ باشە دە دەمن کەمە بۆ بووتایە لێرە نییە. ئەرێ بە جا درۆ بۆ بکەم ها دە بەس ئەیدا جارێ بڵێن لە ماڵە نیە جارێ بڵێن لە حەمام لە تەوالێتە لە کوێ لە کوێ دە چی لێ بکەن دە بەسە بڕۆ تێ چاوت دەرا لێرە نییە. ڕەفیقی تۆ مێردی وا هەیە نیە ژنەکەی بە کەڵاشینکۆف لە پشتیەوە دە بەس باش یاخوا بەخێر بێن بۆ ماڵی شەماڵ کاکە بەخێر بێن یاخوا بەخێر بێن داش باش بەخێر بێن یاخوا سەرچاوم یاخوا بەخێر بێن بەخێر بێن یاخوا یاخوا دوایان بێنە یاخوا بەخێر بێن بژی براژن ئەی دەست خۆش بێ دوایان بۆ بێنە من ناتوانم کە ئەی هەیە ناتوانم بەخێر بێن کاکە یاخوا بەخێر بێن چییە بێ قەزاوی نە دیاریت نە جوابی تەلەفۆنێک گەیتەوە ها؟ ببورە کێ بوون جەنابتان؟ نازانی جەنابمان کێین؟ ئەوە تۆ بە جدیت ئەو قسانە ئەکەی شەماڵ؟ وەڵاهی تۆزێ مەشغوڵین بەس ببورن وتم نەم زانی کێن جەنابتان؟ شەماڵ ئێمە گوێچکەی درێژمان لێ ڕواوە ئەڵێم دەموچاومان لە کەر ئەچێت؟ من عومەری 50 وەرەقەکەم کە یایتی عومەری 50 گەڵا ئەڵێ جەنابی کێیت؟ عومەر عومەری 50 گەڵا عومەری 50 گەڵا. شەماڵ گوێ بگرە زۆر عەیبە بۆ تۆ ئەوە تۆ 50 وەرەقە و لەو کا عومەر وەرگتووە بۆ ماوەی یەک مانگ ئەوە هەفتەیەکیش تێپەڕیوە بەسەریا تا ئێستا بۆ نەبردۆتەوە ئێستاش خۆ غەشیمەکەی. بە جدی وەڵاهی نازانم زۆرم سەیر لێیە کە ئێسا باسی ئەو 50 وەرەقەیە و کاکە کێ؟ کاک کەڵەگاکە و عومەر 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 عومەری 50 وەرەقە عومەری 50 وەرەقە ئەرێ گەلە بە جدی بە جدی کە من تۆم گواستەوە حەفلەم بۆ کردی؟ چیە بۆ بیرت چۆتەوە؟ نایەتەوە خەیاڵم بەسەری کاکە ناوی چی بوو؟ گۆران گۆرانم گۆران شەماڵ ناستەوە کاکە گۆر کاکە ناوی چی بوو؟ ئەو قسانە چییە؟ خوێڕی لەبەر ئەو ژنە بوو ئێستا بۆ شەق بەیای 50 وەرەقە ماوە دێ تازاڵێ جەنابتان کێن جەنابتان کێن ئێستا 50 تری بەمێ وەریەگری نا 50 وەرەقە کێ وەریگرێ من چۆن وەریەگرم زۆر سەیرە من هەندێ جار بەعزە حاڵەتێکم کە بۆیەت خەڵک بیرم ئەخاتەوە ئەڵێ تۆ تووشی ئەوە بووی بە جدی یانی من نازانم زۆرم پێ ناخۆشە کە پێم ئەڵێن وا و وا و ئەمانە نایەتە خەیاڵم کە ئەوەم کردبێت بەس ئەو حاڵەتانە زۆر خەیال نییە. هەندی حاڵەتێ زۆر زۆر کورتە بە جدی تێناگەم خەڵک کە ئەڵێ تۆ تووشی فوقدان زاکیرە بووی زۆرم پێ ناخۆشە. فوقدان زاکیرە چی براڕۆ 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 شەماڵ گوێ بگرە کاتی خۆ ژێلکردن و گاڵتەوگەپ نییە ئێستا پارەی ئەو پیاوە ئەیتەوە یا نایتەوە؟ نازانم باسی چیەکەی پارەی چیە من پارە بۆ لە وەرە بۆ من ئێوە لازم تا پارەتان لێ وەرگرم دەناوێ ژەمانە چیانەوێ. شەماڵ، بیری نایە هاتی بۆ لام نیوەڕوویەک بوو من کەلانەمە خوارد وتم منیش برسیمە بچۆ کەلانەیەکم بۆ بێنە. چۆن چۆنی کەلانەکەمە خوارد؟ چۆن چۆنی خوارد؟ ئەها ئاوا دەکرا ها ئەوکرد بە پاروو ئاوا با دەیا ئەوکرد بە دۆشاوەکەیا و ئاوا قسە دەمتە بۆ ماستاوەکە و پیا کرد و ئاوا خوارد. نا من بیرم نایە کەلانەم ئاوا خواردبێ ئاوا من کەلانەم هەر ئاوا ئەدڕانمەوە خوارد نازانم. ئەی باشە یەک شتی تر ئەی تەکسیەکە و بیرە ئەها من پێنج هەزارەکە مایە کابرا پێی نەبوو ئێمە بە هەردووکمان لێمان نا دوای من سەرزەنشتی تۆم کرد ئەوە بیرە؟ وا من بیەوێ. نا نا منەیەمێ فەرقی نییە ها بەساقم ئەوە 5000 بەس زیابێ چی بەزیابێ قەیناکە بەزیابێ بەس ئەی باقیمان نایتەوە پێنج هەزارەکە بە قوربان ئاخر بۆ پێنج هەزارەکە کاکە نابێت تۆ تۆزێ ویژدانی هەبێ لەو ساگەوە قورعانمان بۆ لێی هیچ نەبێ حرمەتی قورعانەکە بگرە بە قسەی قورعانەکە بکە ئەی قورعان نافەرمێ بە حەقی کەس نییە بەلاتانە یا ئەم قورعانەی لێن بۆی خۆڵکەنە چاوی خەڵک وانییە کاکە وانییە هەر حەقەکەی خۆی پێنج هەزارەکە ئیتر تۆ بۆ باسی ئەوە ئەکەی. کورەوە کاکە تخوا تۆ واز بێنێ لەو فولکەیە وانێ بۆ ئائێرە 5000 ویژدانە بەڵێ بەڵێ 5000 دەی وەڵای ئەو پارەیە حەرامە پێت بۆچی حەرامە قابیلە دزی لێکەم وەڵایی حەرامە عیب ناکەن وەڵا لە دزی خراپترە بەس بێ ئەدەب ئەوە زانی باسی چیەکەی کورە خۆ بێ ئەدەب خۆ بێت ئەدەب خۆی حوسم بەس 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 ئەرێ باشە کاکە دە باسانی دزیم لێ ئەرێ باشە کاکە دە عیب ناکەی تۆ ماڵێ بە قوڕ نەگیرێ 2000 منە با لای بێ قوڕ بەسەرە دەخلە غێرەوە نەیە کاکە گیان بڕۆ برا بڕۆ ئەرێ تۆ عیب ناکەی من لەو سەرەوە دیفاع لە تۆ کەم ماڵێ ئاوا بێ خێر ڕیا بۆ چیەوە نەوەرەگرێ بابە دیفاع هیچ بوو بابە والله ڕاست ڕای چوو سەرکەوە سەرکەوە خێر کاکە منی زلێ منی زلێکم خوارد لەلاچۆ بڕۆ کاکە بۆ دووە سە عیب ناکەی بڕۆ کاکە دەی خوارزقی تۆش نەیە چۆن حەیاوە بردم لای هەموو خەڵک نازانم بۆ شتی واش بووە نایەتە خەیاڵم. با کامە تۆ وازی لێ بێنە. ئەی شەماڵ بیرتە ڕۆژەکە بەیەکەوە تووشی سواڵکەرەکە بووین؟ تۆ ئاسمانە شینە بەشی بابا منیش خوا بداتێ خوا بداتێ خوا لە تۆ یەک دەقە یەک دەقە باشە یەک دەقە زانی چی قەیچێکە شتێکیش بێن من جا بڕۆ خوا بە ساقە تۆ تو خوا بە قوربان خاڵ ئەها بە قوربانێ بە شتێکم بەرێ بە ساقە خاڵ ئەزا تو خوا بە تو خوا چی پێتان ئەو لاوە مردوو مرێ هەر سوژێک و بیسی لێ ترافێک و دەی لێ دەبڕۆ واز بێنە داوە چی یعنی بە دوو خوێری هەزارتان پێ نییە کورە سەرسەرێ دووچار تەرکردووی نامەقولیشەکەی دەسەوە بێ شەرەف چی بوو بۆ خاتری ئەوە خاڵە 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 هەی باوکە ڕۆبرام خاڵە سەمساخر چی بوو کاکە ببێ بۆ خەسخانە کاکە ئەی کاکە بێ بیبینێ چی بکەین لێرە برا نا ئەم کوڕی خێرا ئێمەی تووشی چی کرد خاڵە گیان بەقوربان دە پێمان بڵێ چیتە با خێرا فریای خەسخانە بکەین. کەلەکەم بڕا پشتم شکا. نا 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 ئیشەڵا وا نابی ئیشەڵا وا نابی. ئای مردم. گۆران گیان جان خێرا با بێینە سەر جادەکە و تەکسیشی بۆ بکەین. نا نا نا. ئەی چی بکەین لێرە چی لێ بکەین کاک گیان. مەمبەن بۆ خەسەخانە. ئەی چی لێ بکەین. وێنە وێنە 50 هەزارم بەنێ با ئەشیعەی پێ بگرم. چی؟ 50 50 هەزار ئەشعەی پێ ئەگرم. بەقوربانە بن ئێمە خۆمان ئەخەینە ناو تەکسیەکەوانێ و ئەبەین ئەشعەشێ بۆ ئەگرین. نا نا ئەو دکتۆرێکی خزمی خۆم هەیە ئەو ئەشعەم بۆ ئەگرێ. ئێ کاکە خۆ ئەمە کەوا سەڵتە بۆ نادرێ تێگەی دکتۆر ئەشعە هەموو دکتۆرێک کە ئەشعە ئەگرێ هەر وەکو یەک وایە دە ئەو بەین بۆ لای یەکێک و ئە. ئای مردم. نا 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 نامری شەڵا لێ چەندیش تێچوو خۆمان مەسرەف دەکەین تۆ با بڕۆین. نا بێن بەخۆم 50 هەزارەکەم بەێ. گۆران گیان 50 هەزاری بەرەو با نەجاتمان بێ بە قوربانە بم. 50 هەزار زۆر نییە. باشە خاڵە گیان. ئەی بۆ 25 نێمێ؟ بەشی ناکا 25. دە باشە 25 باشە. نا نابێ ئای مردم. نا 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 ئەوە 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 25 هەزارە باشە. نا نا نا. ئا با یەکێتیش خۆی لێ نەیە بکەوێت ئەوەتە. ئای ئای مردم. خاڵە گیان ئەوە لەسەر قسەی ئەوە ها بۆم کردی بە 35 باشە. نابێ. ئە تۆ بیخە گیرفانێ ئەوە 35 دە وتی خوانەی بڕێ. 50 هەزار ئەشیعەی پێ ئەگرم. ئەوە پەنجایە پەنجا پەنجا. ئەدێ بزانم. ئەوە پەنجایە بەخوا پێ خۆشم شەش هەزار حەوت هەزارم تێ ئەوە پەنجایە ئا. پێنج هەزاری تەکسیەکە. بۆ تەکسی بە پێنج هەزارە تۆ تۆ چی دەوێت لە ئێمە؟ تەکسی گران بووە بە پێنج هەزارە بەنزین نییە. لەوە بیە لەوە لەوە بیە. ئەی یاخوا تەعازیە باشە بە دوو کەسی زل پێنج هەزاری تەکسیەکەیان تێ نەبوو. هەتی وەخوا خوێڕی سەیری. باشە ماڵ ئێستا بیری کەوتەوە خۆ. ئاخ ماخ ئاخ فقدان ئاخ فقدان باوەڕ ناکەم شتی وا ڕوویابێ. ئەوە تۆ خۆم کەرەکەی یا ئێمە ئێمە کەرەکەی خوێڕی دانیشی فقدانە فقدانە یعنی ئەم هەموو شتە بەسەر هاتووە تۆ بیری ناکەوێتەوە ئەجا فێر وەڵێ ئاخ. شەماڵ شەماڵ دە بیر بکەرەوە بزانە ئەو شتانە هیچی ڕووی نەیاوە دە بیر کەرەوە شەماڵ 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 بۆ ئەو لێ هات؟ شەماڵ گوێ بگرە شەماڵ جوان تەرکیسی ئەها فێری ئەوە نەبی کەرمانکەی ناتوانی کەرمانکەی یەعنی تۆ بیرێ نایە من 50 وەرەقە ماوە بە تۆ خۆزگە بیرم هەبوایە بیللا تەڵا ئێستا هەموو پارەکەم ئەیانەوانێ بەڵام باوەڕ ناکەم گەلە گیان شتی وا بە خەیاڵما نایە من پارەم لەمان سەن بێ بە قەرز. بیرە نییە براڕۆ براڕۆ کورە بە قورعان 20 وەرەقەکەی منیش فت جا تۆ 50 وەرەقەی ئەوت بیر نەبێ ئێستا بیری 20 وەرەقەکەی منتە کورە بەخوا بیرە نییە فەوتا. کاک گۆران گیان. یەعنی 20 وەرەقەشی لە تۆ وەرگرتووە؟ ئەرەوەڵا براژن ئەوەتا خۆشی دانیشتوو. شەماڵ ئەرێ تۆ عەیب ناکەی ئەم هەموو قەرزە بۆ هێنیتە سەر خۆت ئێستا قوڕی کوێ بکەی بەسەری خۆمانە ها ئاخ. ئاه باوەڕ نابێ هەموو ئەم شتانەی ئەمانە باسیەکەن ئەسڵەن من ئاگام لێ نیە کە من پارەم لەمانە سەر بێ بە قەرز هەمە وەهمە وەهم. یەعنی تۆ بیری نیە پارەو لێمە وەرگرتوە بە قەرز؟ شەماڵ یانی ئێستا بە هەردووکمان حەفتا وەرەقەو لێ وەرگرتووین بیرت نییە؟ نەوەڵا بیرت نییە خۆ نەوەڵا ئاخ. باشە شەماڵ یەک شتی بیر خەمەوە بیرت دێ ئێوارەیەک لە سەشنار بووین ئەها شەڕمان بوو لەگەڵ دوو چەکدارە؟ ئەها تۆش پیاوانە خێرا تەلەفۆنت کرد بۆ پۆلیس و پۆلیس هاتن گرتیانن و بردیانن وەڵاهی براژن خوا عەلیمە ئەو شەماڵە نەبوایە ئێسا ئێمە ئێسقانیشمان نەمابوو. ئەها ڕاستەکا ڕاستەکەی ئەوەی بۆی گێڕاومەتەوە ئا ئا بۆی گێڕاومەتەوە. ئێ ئەوەم لەبیرە ئەی ئێوەش پیاو من پیاو ئەگەر ئەو ئێوارەیە من فریاتان نەکەوتمایە وەک سەگیان تۆپانن ئێ ئەوە عەیب ناکەن داناوەشێن هەر هیچ نەبێ وەفای ئەوە بتانگرێ کە من ژیانی ئێوەم لە مردن ڕزگار کرد واز بێنە ئێستاش هاتنە سەرم داوای قەرزم لێکەن داڕزێن خوێڕینە. برا عەیبە شەماڵ تۆ شتانە تێکەڵەکەی ئەوە شتێکە و ئەوە شتێکی ترە. کورە تۆ قسە مەکە ماڵە ئاوا بێ تێگەی شاڵڵا پۆلیسم بانگ نەکردایە ئا لەویا نیە ئەنجن ئەنجنیان کردنایە عەیب ناکەن هاتنەتە سەر من بۆ قەرز تۆ سەیر گەلاو ئەها بە دەمی خۆیان ئیعتراف ئەکەن. ئەها چەند بێ قیمەتی لە بێ قیمەتیا بەشی کەسی نێشوەتەوە هەموو پیاوەتیەکانی خۆو بیرە بەس خوێنەرەکانی خۆو بیر نەماوە توشی فقت بووی فقت شەماڵ شتێکی ترت بیر خەمەوە. ئادەی. ئێوارەیەکیان بیرتە ها خۆ کرد بە ماڵێکا دوای تۆزێ مێردەکەی هاتەوە ئاگا لێ بوو بە مەکسی ژنانەوە چۆن لە دیوی ئەو دیوە دەرچووی. ئەوە بەڕاستە ئەو قسانە کە تۆی کەی یەعنی شتی وا ڕووی یاوە؟ درۆکەن. ئەرێ وەڵا تۆ درۆکەی خوێری ئەمەنە بێ قیمەتە ئەمەنە بێ قیمەتە ئیتر هەر ڕەقەمی قیاسی شکاندوە. ئەرەوەڵا براژن کا عومەر زۆر زۆر ڕاست دەکا ئەی بیرتە ئێوارەکە تەلەفۆنێ بۆ کردم کە لە ماڵەکەیا لێو قەوما وتی گۆران گیان فریام کەوە بە کا عومەریش بڵێ لێم قەوماوە با نەمکوژن. کورە دەبڕۆن عەیبە بۆ ئێوەتان لێ قەرزەکەتان بەسەرما ساغ کەنەوە. خوێڕی. کاک گۆران هەسا ئێمە لای ئەم بێ قیمەتە چییە دانیشوین با بڕۆین. بەس بە شەقیش ئەو پارەیە کورە بڕۆن هەی قەرزارینە هەی درۆستنانە بۆ شەرەف بە شەرم نییە. خوا حافزتان بێ خوا حافزتان بێ ئەوە شەماڵ وەرە وەرە درۆکە. وەس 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 دەمت داخە کورە درۆکە. وەس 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 بێ قیمەتی گەیشتە ئەو ڕادەیە کە ئەوە بکەی ها درۆکە. نەبوونی ئەوە هیچ قەرزاری قەینا بێ قیمەتی قەیناکە بەڵام دەهن پیسی بەسەر منەوە گرت ها نا. ها شەماڵ تۆ جواب شەماڵ بکە. بەس ئەبێ تەڵاقم بەی بەس ئێوەش. بەس ئەبێ تەڵاق تەڵاق ئۆخ تەڵاق ئاخ مەگرێرەوە دێ خێرا تەڵاقم بە ڕجالێکم گەلە گەلە ئەخر ئەمانە ئەمانە ڕاست ناکەن گەلە ژیان گەلە ڕجالێکم گەلە بە قوربانێ بم ئەزای چۆنە تۆ واز لێ بنا هە بە قوربانێ بم ئەزای چۆنە بەس بەس شانسێکم بەرێ شانسێکم بەرێ شانس ئەو شانسە بۆ منە نەک بۆ تۆ ئەبێ لێرە تەواوی کەی تێگەیشتی؟